دکتۆر فازیل ڕەسوڵ بیرمەندێکی لەبیرکراو. Im Iran, was steckt dahinter? Ich glaube, viele Gründe haben dazu geführt, dass die Iraner فازیل مەلا مەحموود دێلێژەیی برازای مەلا مستەفای سەفوەت لە ساڵی 1949 لە شاری سلێمانی لەدایک بووە. لە قۆناغی خوێندنی ناوەندیدا دەستی کردووە بە چالاکی سیاسی لە ڕیزی ڕێکخراوە خوێندکاریەکاندا، بە تایبەتی یەکێتی قوتابیانی کوردستان. بە کالیۆرسی لە کارگێڕی و ئابووری لە شاری بەغدا لە هەفتەکانی سەدەی ڕابردوو بەدەستێناوە. لە ساڵی 1985 بڕوانامەی دکتۆرای لە بەرلین تایبەت بە کێشەی کورد لە سیاسەتی نێودەوڵەتیدا خوێندووە. سەرەتای نووسینی لە گۆڤاری ڕزگاری دەست پێ کردووە کە ساڵانی 60ەکان لە سلێمانی دەردەچوو، پاشان لە ڕۆژنامەکانی هاوکاری و نور و ڕزگاری بابەتی بڵاو کردوێتەوە. لە ساڵی 1973 لە کاتی سەردانیدا بۆ سووریا و پاشان بۆ لوبنان تێکەڵ بووە بە نووسەران و شاعرانی عەرەب. لە ساڵی 1986 گۆڤاری منبەرالحوار دادەمەزرێنێت، دەبێتە سەرنووسەری لە ڤیێنا و بەیروت. لەم گۆڤارەدا چەندین نووسین لەبارەی کورد و ئیسلام بڵاو دەکاتەوە. دکتۆر فازیل مامۆستای زانکۆی نەمسا بووە، چەند کتێبێکی بە زمانی عەرەبی و ئەڵمانی نووسیوە. لە کتێبە عەرەبیەکانی هەکەزا تکلم علی شریعتی، تاریخ حركة الثورية في الإيران، النفط الثورة، عراق إيران، أسباب وأبعاد النزاع. دوو کتێبیش لە فارسیەوە وەردەگێڕێت بۆ عەرەبی کە یەکێکیان کتێبەکەی ئەبوو حەسەنی بەنی سەدرا بە ناوی ئیران غەربە السیاسە وەالثەورە. ئەوی تریشیان کتێبێکی مەهدی بازرگانە بە ناوی الحەد فاصل بین السیاسە والدین. چەند وتارێکیش بە زمانی کوردی و عەرەبی و ئەڵمانی دەنووسێت. ئەو زمانی فەڕەنسی بە باشی زانیوە و چاو پێکەوتنێکی تایبەتی هەیە لەگەڵ کەناڵێکی تەلەڤیزیۆنی فەڕەنسیدا. So viel ich gewusst habe, die Iraner waren schon seit lang bereit. لە پاییزی ساڵی 1966 شەهید فازی مەلا مەحموود مەلا ڕەسوڵ و ناسی کە ئەو کاتە هۆرتمان پێکەوە لە کۆلێژی ئابووری و زانستە سیاسەکانی زانکۆی بەغداوە جێرا بووین. ئەو کاتە سیستەمی زانکۆ بۆ شێوەی بوو کە بەپێی پیتی ئەبجەدی لە تەنیشێکدا دەنیشتن. ناوی من و ڕەحمەتی فازیل بە دەستی پێدەکرد ئەو فازیل و من فەرهادم لە تەنیژێکدا دەنیشتین. کچێکی خەڵکی بەسرا ناسرێشمان لەگەر بوو، ناوی فاتمە عەبدوڕەزاق فەخری بوو، ئەویش لە تەنیشتی ئێمە و کارسێکمان فێ بووین. من فازیل یەکەم ساتەوە ئەو کوڕم خۆشویست، شێوازی قسەکردنی، دەم و چاوی، هێمنی کە داڕادەیەکی زۆر کاریگەری لەسەر ئەو دۆستاتی بە تێنەمان هەبوو کە دوایی بە شێوەیە کە بە هیچ شێوەیەک لێک جیاواز نەدەکراینەوە. ساڵی یەکەممان بەو شێوە بەسەربرد کە پێکەوە ڕۆژانە دەوامی کۆلێژمان دەکرد. ئەو کاتە فازیل بەڕەحمەتبی لە ئەندامی مەکتەبی سکرتارێتی یەکێتی قوتابیانی کوردستان و پارتی دموکراتی کوردستانی سەر بە مەکتەبی سیاسی پارتی دموکراتی کوردستان بوو. من لە بەرەکەی دیکەی پارتی دموکراتی کوردستان بە سەرۆکاتی بارزانی لە قوتابیان و پارتی ئیشم دەکرد. ئێمە دوو بۆچینی جیاوازمان هەبوو. بەڕای هیچ ڕۆژێک لە ڕۆژان ئێمە لەگە کاک فازیل بە هیچ شێوەیەک دەرزێک نەخوتە نێوانمان. هەتا جارێک مناقەشەیەکی زۆر جددی بوو لەگەر مامۆستایەکمان بە ناوی هیشام شاوی کە ئەو کاتە دەرسی مەبادئی سیاسی پێدەگوتین. من ڕەدی قوتابێکی عەرەبم داوە بە ناوی عەبدوڕەحیم قەدوس. دکتۆر فازل ڕەسوڵ یەکێکە لەوە کەسایەتیە ناوازە و بلیمەتانەی کە مێژووی هاوچەرخی میلەتی ئێمە بەخۆیەوە بینیوە. ئەم کەسایەتیە توانایەکی لە ڕادەبەدەری هەبووە لەوەی کە هەم لە ڕووی فکریەوە بەو تەمەنەکەمەی خۆی بتوانێ چەند قۆناغێ تێپەڕێنێ لە ژیانی خۆی. بۆ نمونە ئەو کاتانەی کە لە کوردستانە کاری کردووە و لە چوارچێوەی سیاست لە عێراقا کاری کردووە، هاوڕێکانی ئەو لە سنووری شارۆچکەیە تێ نەپەڕیون، ینی کار و چالاکیان، بەڵام ئەو لەسەر لەگەڵ ڕێبەرایەتی حیزبە سیاسیەکانی عێراقا
گفتوگۆی هەبووەوە دیالۆکی هەبووەوە کاریگەریشی هەبووە لە سەریان. دوای ئەوەش کە ئەم کەسایەتیە لە چەپەوە فکری ئەگۆڕێ بەرە و فکری ئیسلامی بەڕاستی زۆر قوڵە بێتەوە، زۆر قوڵ ئەبێتەوە لە فکری خۆیە. بۆ نمونە لە گۆڤارێکدا مەزرێنێ بە ناوی منبەر الحیوار، یعنی سەکۆی دیالۆگ و گفتوگۆ، کە ئەمە ئەتوانێت ببێتە سەکۆی نووسرە بەناوبانگەکانی عەرەب، نووسرە ئیسلامیەکانی عەرەب کە ئەوانە دەستەبژێر بوون. بۆ نمونە مستەشار تاریق البیشری کە ئەمەوە ینی لە فوقەهای شەریعە و قانونە، ینی لە میسرە. دکتۆر محەممەد عەمارە ڕۆژنامەنووسی بەناوبانگی میسر فەهمی هوەیدی، دکتۆر محەممەد سەلیم العەوا کە ئەمانە ینی لە ئەقتاب لە گەورەکانی فکرن لە عالەمی عەرەبیە. ئەو توانیوێتی لەگەڵ ئەمانە تۆڕێکی پەیوەندی دروستکە و بیان هێنێتە گفتوگۆ و بیان کاتە پشتیوانی کێشەی ڕەوای گەلی کورد. بە قسەی وەجیه کەوسەرانی کە سۆسیۆلۆجێکی لوبنانیە، فازیل یەکەم کەسە لە جیهانی ئیسلامیدا لە دوای ڕووخانی دەوڵەتی عوسمانی و سەرەڵدانی دەوڵەتی ناسیۆنالیزمی بتوانێت ئیسلامی و ئەلمانی و ناسیۆنالیزم لە قاهیرە لە سەرەتای ساڵی 1989 لەسەر مێزی گفتوگۆ کۆ بکاتەوە. سەرەتای بیری سیاسی فازیل کەسایەتیەکی چەپ بوو، یەکێک بوو لە نزیکەکانی گروپی مارکسی لینینی کوردستان کە دوایی ناوەکەی گۆڕا بۆ کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان. لەگەڵەوەشدا چەپێک بووە، جیاواز لە چەپەکانی سەردەمی خۆی، بەهۆی ئەوەی شارەزاییەکی زۆری هەبووە لە فکری مارکسیزم، وەک دەگوترێت ساتەوەختی چەپایەتیشی کۆک نەبووە لەگەڵ چەپەکانی کوردستاندا. هەروەک عەلی سیرینی کە دەیان نووسین و لێکۆڵینەوەی لەسەر فازیلی مەلا ڕەسوول هەیە لە وڵاتی ئوسترالیا دەژی، دەڵێ لە ساڵی 2007دا نۆشیران مستەفان بینیوە وتویەتی فازیل چەپێکی ماوی بووە، یاعترافی بە ئێمە نەدەکرد کە ئێمە مارکسی ڕاستەقی نەبین، بۆیە کاتێک کۆمەڵە دروست بوو ئەو لەگەڵمان نەبوو. گەرسێری نووسینەکانی بکەین ئەوە دەردەخات کەسێکی چەپ بووە. لە نووسینێکدا دەڵێت خاصیەتەکانی ئەمە دەبەنوێیی ئێستا سەری هەڵداواوەیە کە هەرچەندە گیانێکی شۆڕژگێڕانەی چەپڕەویانەی تێدایە و هەوڵدانێکە بۆ دۆزینەوەی ڕێگەیەکی نوێ و کۆتایی هێنان بە شێوازە کۆنەکانی ئەدەب، بەڵام هەموو سیفەتەکانی فکری بورجوازی بچووکی تایە. ئەو ڕخنەی لا گروپی ڕوانگە گرتووە لە ساڵانی حەفتاکان لە شاری سلێمانی کە زۆر بۆچوون و بابەتی دژەباویان وروژاندووە و جیاواز لە حەقیقەت و ئوسولە لۆژیکیەکانی خۆی لە ڕووی فکری و کۆمەڵایەتی و فەرەنگیەوە. بۆیە یەکێک دەبێت لەو نووسەرانەی چەند وتارێکی ڕخنەیی لەسەر ئەم گروپە دەنووسێت. دواتر لەگەڵ محەممەد مەلاکەریم بە چەند نووسینێک وەڵامی یەکتری دەدەنەوە. لە کۆتایی وتاری چوونەوەیەک بە وتاری ڕوانگە یان ئەدەبی ڕیالیزمی سۆشیالیست دەنووسێت: من ڕوانگەیی نیم، وەک برادەر فازیل سەربازێکی بچووکی لەشکری پڕشکۆی مارکسیزم و لینیستیزمم. فازیل وەکو نیشتمان پەروەر نیشتمان پەروەرێکی ڕقەم یەک بوو، دەرەجە یەک بوو، بە شێوەیەک نیشتمان پەروەر بوو هەموو خولیای دا بۆ مەسەلەی کوردایەتی. لە هەمان کاتیشدا پیاوێکی چەپخواز بوو، یعنی زۆر جار من و ئەو وەکو دەرێ مناقەشە و مشتمڕی هێمنانەمان دەکرد لەسەر مەسەلەی چەپ و بەتایبەتی ماویزم و وەختی دوو ئەوە هەبوو قوتابخانەی سۆڤێتی و قوتابخانەی ماوی. من زیاتر نێزیکتر بووم لە قوتابخانەیان بەدرسەی سۆڤێتی، ئەو زیاتر بەلای ماوە دەچوو بە شێوازێک هەمیشە کتێبە بچۆکەکانی ماوتستۆنجی لە باغەر بوو، بەڕاندیسان تێکەڵاوی کورداتەکەی کردبوو. وەکو گوتم کورداتەکەی بە شێوازێک بوو کە بە هیچ شێوەیەک شت شێوی لێ نەدەکرات کە فازیل سەر بە هیچ ڕۆتەجێلی کەوی. ئێمە 4 ساڵی کۆلیژمان پێکەوە ئەوە کرد، پێکەوە تەواو کرد، ئەو ساڵێک دواکەوت بەڵام پاشان، بەڵام لە هەموو ڕۆژەکان لە هەموو ساتەکان کە زۆر مەشاکلی یعنی کۆدە کێشەی سیاسی لە کوردستان هەبوو، ئێمە بە هیچ شێوەیەک فازیل لەبەری خۆی و منیش لەبەری خۆم نەمان هێشت ئەو کێشانە بداتە ناو قوتابیانی کوردستان. فازیلی مەلا مەحموود یاخود دکتۆر فازڵ ڕەسوول ناوێکی دیاری ناو ڕۆشنبیری عەرەبیە، نەک ناو ڕۆشنبیری کوردی. ئەویش بەداخەوە یعنی کورد یەکێکە لەو گەلانەی ڕۆشنبیرانی نەیانتوانی بە وەکو پێویست سوود لە ئەزمموی ڕۆشنبیرانی خۆمان وەربگرن و یەکێک لەوانەی کە لە ناو ڕۆشنبیری کورد پشتگوێ خراوە دکتۆر فازڵ ڕەسوولە. هەموو ئەوانەی کە دکتۆر فازڵیان ناسیوە، چه ئەوانەی کە لە ڕێی
نووسینە ئەوروپیەکانی بکە تایبەتی بە زمانی ئەڵمانی کۆمەڵک کتێبی هەیە لەڕێی ئەو نووسینانەوە زانویانە کەسایەتیەک هەیە کە ناوی فازڵ ڕەسوڵە و کوردە و خەڵکی شاری سلێمانیە و نووسینەکانی بە هەر زمانێک بووی تعبیر بووە لە دۆخی سیاسی کورد. بەشێک لەوانە لە ڕێگای نووسینە ئەڵمانیەکانیەوە فازڵیان ناسیوە، بەشەکەی تری لە ڕێگای نووسینە عەرەبیەکانەوە کە بە تایبەت بە پلەی یەکەم لە گۆڤاری منبەر الحیوار نووسینی خۆی بڵاو کردوتەوە، هەروەها چەند کتێبێکێکی بە زمانی عەرەبی بڵاو کردوتەوە. کاک فازڵ وەکو گوتم لە سەرەتادا پیاوێکی چەپ بوو، چەپخواز بوو، چەپخوازەکەشی لە ڕوانگەی ئەو بوو زۆر دوژمنی نائەدالەتی بوو، زۆر دوژمنی ئەو بوو پاوانخوازی لە سیاست بکرێ، دائیمە بە دوای شتێکی تازە دەگەڕا، شتێک یعنی مەسەلەن بیرۆکەیەک، کەسایەتیەک، ڕەوتێک کە عەدالەتی ئیجتیماعی تێدابی، زۆر تاکید لەسەر عەدالەتی ئیجتیماعی دەکرد، لەسەر یەکسانی دەکرد و هەمیشە دەیگو خۆزیە ئێمەش وەکو فەڕەنسیەکان دروشمەکانمان برایەتی و یەکسانی و ئاشتی بێتن. بۆیە ئەو مەسەلەیە ئەو بابەتە وای لێکرد کە لە یەکێتی قوتابیانی کوردستان و لە پارتی دموکراتی کوردستان داببڕێ، ینی وەکو دەڕێ ڕەفزی کرد چیدی کە نتوانی ئیش لەسەر ئەو مەسەلە بکا بەهۆی ئەو بیرۆڕانەی کە دەربارەی ئەو بابەتانە لای ئەو دروست ببوو. ینی وەکو گوتم دائیمە ڕخنەی دەگەر ڕخنەکانیشی زۆر ڕخنەی هێمنانە بوو، زۆر ڕخنەی وەکو دەڕێ بابەتیانە بوو، هەندێک جاران قەنەعەتی پێدەینان بە منیش کە هەندێک شتەیە پێویستە ئێمە کاری لەسەر بکەین و بۆ ئەوەی ئەو ڕەوتە نەرێنیە لە بزوتنەوەی ئازادی خوازیگەری کورد نەبینێ. زوو جاریش وتاری دەنووسی لە ڕۆژنامەی هاوکاری ئەوسا. پاش بەجێهێشتنی پارتی دموکراتی کوردستان و یەکێتی قوتابیانی کوردستان هەستا وەکو دەرێ تێکەڕاوی چەپەکان بوو سەر بە حیزبی شیوعی عێراقی کە ئەو کاتە بەران ڕەوت دوو ڕۆتی شەو لە حیزبی شیوعی عێراقی قیادەی مەرکەزی و لیژنەی مەرکەزی ئەوە بوو ئەو لایەنەی کە ئەو چۆناویانەوە ئەو قیادەی مەرکەزی بوو کە وەختە عەزیز الحاج سکرتێری ئەو ڕەوتە بوو. هەوڵی داوە هەمیشە مامەڵەی لەگەڵ دەوروبەرەکەی مامەڵەیەکی هاوسەنگ بێ وا نەکاتن جیاوازی بیر ببێتە دابران لە یەکتری. بۆیە هەمیشە هەوڵی داوە هەموو فکرە نەیارەکان کۆ بکاتەوە لە ڕێگای گفتوگۆ و حیوارەوە. wieder einen Angriff zu starten, aber an einer einzigen Stelle. پاش هەرەسێنانی شۆڕشی ئەیلول کوردستان بەجێ دەهێڵێ و ڕوو لە هەندەران دەکات، لەوێ وەرچەرخانێکی فکری و زیهنی لە بیریدا ڕوودەدات، ئاڕاستەی فکری بەرەو ئیسلام دێت و ڕاستیەکان لە ناو گەنجینەی دەوڵەمەندی بیری ئیسلامیدا دەدۆزێتەوە. ناوبرا وەک لە نێوەڕۆکی زۆرێک لە نووسین و گیانبینیە فکریەکەیدا دەردەکەوێت ماندوو بووە لەوەی بیری چەپگەرایی و کۆمۆنیزم و وەڵامگۆی پرسیارەکانی ژیانیان پێبێت. دوجار دەگاتە ئەو ڕای کامانە ئاسۆی گەیشتنیان تیانە لەمەڕ حەقیقەت و بوون و ئایندا، بۆیە بازموونی ڕامان و بیرکردنەوە و تێکەڵبوون بە ڕۆحیانەت و معنەویاتی ئیسلام و بەراوردکردن و شیکاریان لەگەڵ یەکدی ئیسلام هەڵدەبژێرێت و دەڵێت فیکرەکانی ترمان تاقی کردەوە با فکری ئیسلامیش ئەزمون بکەین. ئالێرەوە ڕوووەردەگێڕێت و بەرەو بیری ئاینی و ئیسلامەتی، بەڵام کام ئیسلامەتی؟ ئەو ئیسلامەتیەی کە هەزر و ئەندێشە و ئیحساسی فازیل بازموونی قوڵ و ڕامان و تەفەکر و تەدەبور دەهێژێنێت، نەک ئیسلامەتیەکی سەرکێڵی و تند. ئەو بەبێ تێپەڕاندن و بەزایەدەدان دینێکی وەسەد وەردەگرێت. بڕوای وایە ئیسلام لە زەمینەی ئارام و هێوردا گەشە دەکات، چونکە خۆی دینی ئاشتی و پێکەوەی و لێبوردەییە. ئەو هەموو جارە دەیگوت ئێمە سۆڤێتمان تاقی کردەوە، چینیشمان تاقی کردەوە، ڕۆتی چەبیشمان تاقی کردەوە، بۆیە پێویستە ئێمە شتێکی کە بدۆزینەوە. بەڕان لای من نەیگوێ ئەو شتە تازە چییە، ئەو بابەتە تازە چییە، ئەو فکرە ئەو حیزبە تازە چییە کە ئەو خەریکە پەنای بۆ دەبا یان تێکەڕی دەبی.
پاشوی لە برادرانی کەم زانی بە تایبەتی لە هەندێک لە دۆستەنێزیەکەکانی هەردوو لەمن کە کاک فازیل لەگەر ڕەوتێکی ئیسلامی سیاسی کار دەکات بەڕاست ڕەوتێکی میانڕە و لەگەر بنبێلا و لەگەر هەندێک کەسایەتی دیکە بەنی سەدر و خەڵکانی دیکە تەنانەت لەو گفتوگویی کە لەگەڵ شێرکۆ بێکەس باسی ئەکا ئەڵێ کاک شێرکۆ ئێمە زۆر ڕێباز و ڕێگەمان تاقی کردەوە یعنی زۆر گرنگە ئێمە بتوانین وەکەڵێ ئەم ڕێگایش تاقی بکەینەوە و من ڕێگەی ئیسلامم بۆیە گرتووەتە بەر بۆ ئەوەی دیفاع لە نەتەوەکەم بکەم و بۆ ئەوەی کە خزمەتی نەتەوەکەمی پێ بکەم. هاوکات بیری فازیل لەسەر نەتەوەگەرایی یان ناسیۆنالیزم و تایفەگەری و پەیوەندیەکانی نەتەوە بە ئیسلامەوە ڕوون بووەوە جەدەلی فکری و دیالۆک و تێزەنوێیەکانی تێکەڵ بازمونونەکانی مێژوو کە داگیرکەران بەرامبەر مەنەتەوەی کورد کردویانە خستە ڕوو هەروەک هێما بۆ ئەوەش دەکات دەبێ پێکەوە ژیان هەبێت و پێوەری دادخوازی سەنگی محەک بێت بۆ مافی گەلان نەک زۆرینە و کەمینە ئیسلامیش باشترین بژاردەی ئەم ڕاستیەیە چونکە خاوەنی سەرمایەکی شارستانی و زەخیرەیەکی فکری هەمەلایەنە و بربڵاوە ئەم دینە دەرەتانی گەیشتن بە مافەنەتەوەی و خواستە نیشتیمانیەکانی گەلی کوردی تێدایە گەرسێری نووسینەکانی بیرمەندە ئیسلامیە جیهانیەکانی ناسرا و هاوڕێی بکەین بەڕوونی ئەوە دەردەکەوێت کە فازیل کاریگەری هەبووە بەسەریانەوە بەهۆی سیفەتی سادەیی لە ژیان ڕووخۆشی لە گفتوگۆ و بڕوای پتەوی بە دیالۆگ ئەمانەوا دەکات جێگای لە دڵی هاوڕێکانی دیار بێت یەکێک لەوانە محەممەد سەلیم عەوا کە یەکێک بووە لە بیرمەندە دیارەکانی میسر بەم جۆرە باسی فازل ڕەسوول دەکات فازل ڕەسوول مامۆستای زانستە سیاسیەکان و سەرنووسەری منبەر الحوار ئەو پیاوەی پڕە لە خۆشەویستی خەڵک کە گفتوگۆ لەگەڵ دەکات بەو پەڕی نەرمونیانی وەک دۆستێکی خۆشەویست وەک لایەنێکی گفتوگۆی سەختیش سەرسامت دەکات بەوەی کە دوژمنان نابێ بسووتێنرێن بەڵکو پێویستە چاوڕوون بکرێن تا ڕووناکی ببینن ئەحمەد بن بەڵایی سەرۆکی ئەو کاتەی جەزایر و دۆست و هاوڕێی دکتۆر فازیل لە وتارێک کە دوای تیرۆرکردنی بڵاوی کردوێتەوە بەم جۆرە وەسفی دەکات پێش هەموو شتێک فازیل پیاوی گفتوگۆکردن بوو جگەلەوەی کە خاوەنی ڕۆشنبیریەکی هەمەجۆر و فراوان بووە ئەم پیاوە چرکەیەک دوودڵ نەبوو بۆ بەرگریکردن لە بەهاکانی ئازادی و کەرامەت لە هەمان کاتیشدا لە بەرزترین پلەی بەرزی ئەخلاقدا پیاوێکی کراوە و سادە و بێفیز بوو و مرۆڤ دۆست و چاکەخواز بوو. کاک فازیل لە یەکگرتنەوەی هۆرد و برێنلایەنی پارتی دموکراتی کوردستان ساڵی هەفتە بۆ ئەندامی مەکتەبی سکرتارێت کە وەختە من سکرتێری گشتیەکی قوتابیانی کوردستان بووم ماوەی ئەو ماوەی کە پێکەوە ئیشمان دەکرد زۆر پیاوێکی بەتوانە زۆر پیاوێکی جددی زۆر ینی دڵسۆزانە کارەکانی خۆی دەکرد و ئێمە چەندین سەفەرمان هەر لە زاخۆوە تاکو و خانەقیم پێکەوە کردووە بۆ مەسەلەی قوتابیانی کوردستان و بۆ مەسەلەیەکی قوتابیانی کوردستان و ئەو کێشانەی کە تووشی قوتابیان دەهاتن و زۆر بەجددی وەکو دەڕێ هاوشانی من بوو لە زۆر بابەتی چارەنووساز مەسەلەن وەکو بڵێم ئێمە ئۆردوگای قوتابیانمان دروست کرد کاک فازیل بە ڕەحمەتبی لەگەڵ من لە لێپرسراوێتی ئەو لێژنێ بوو کە من سەرۆکاتیم دەکرد کە سەرپەرشتی ئۆردوگایەکی قوتابیانی کوردستانی دەکرد لە کەرکووک چکەمە سێ ئۆردوگامان هەبوو لە سنجار و لە کەرکووک و لە خانەقین ئێمە لە کەرکووک بووین و کاک فازیل حەقەتەن دەتوانم بڵێم هێزێکی معنەوی دەدا من بۆ ئیشکردن و ئەو برادرانەی کە لەگەڵی بوون هانیەدان کەەوە هەموو شێوێک ئەمە کار بۆ ئەو مەسەلە بکەین. فازل ڕەسوول یەکێکە لەو نووسەرانەی کە لە چوارچێوەی کورد دەرچووە چۆتە عالەمێکی فراوانتر بە تایبەتی بە زمانی عەرەبی نووسیوێتی کۆمەڵێک نووسینی زۆری هەیە بە زمانی عەرەبی چوەکو مەقالە چوەکو کتێب هەندێک لە کتێبەکانی تەرجەمەنە لە زمانی فارسیەوە لە بۆ زمانی عەرەبی ئەمە وای کردووە فازل ئاسانتر بناسرێ فازل کەسێک بووە هەمیشە ئەو کارانەی کە کردوێتی زۆر لە پێش تەمەنی خۆیەوە بووە ینی ئەتوانم بڵێم ئەوەی کە ئەو کردوێتی لە تەمەنێکی 40 ساڵیە هی کەسێک بووە کە لە تەمەنی سەرووی 40 ساڵی لە تەمەنی 50 ساڵی و 6 ساڵیەوە ئەم کارانە بکاتن بۆیە توانیوێتی کە کاریگەری زۆریش دروست بک بە تایبەتی لەسەر نووسەرانی عەرەب بەڕاستی ئینسان کە کتێبەکان کە وتارەکانی ئەم کەڵە پیاوە ئەخوێنیتەوە یعنی سەر سوڕ ئەمێنێ لە وردی و لە بیرتیژی ئەم کەسایەتیە لە هەشتاکانە ئەو باسی ئەوەی کردووە کە
خۆرهەڵاتی ناوەڕاست بەرەو شەڕی تائیفی ئەڕوا یعنی لە هەشتاکانە ئەسڵان ئەم قەزیە یعنی شتێکی زۆر شاراوە بووە ئەسڵان شتێکی وا دیار نەبووە بەڵام لە هەشتاکانە ئەو مەترسی خۆی دەرەبڕێ کە تەنانەت عێراق تووشی ئەو شەڕە تائیفیە بێ و عێراق ئەکرێتە سێ وڵاتی پارچە پارچە لە یەک ئێمە بینین ینی ئێستا عێراق لەو نەهامەتیا بەئەژی ئەمە نیشانەی چییە؟ نیشانەی بیرتیژی نیشانەی بیرقوڵی ئەم بیرمەندە گەورەیە. وەجیهی کەوسەرانی بیرمەند و زانای سۆسیۆلۆجی دیاری لوبنانی پێی وایە فازیل زمانی پەیوەندی نەتەوەکانە لە وتارێکدا بە درێژی باسی عەلی شەریعەتی و فازیل ڕەسوول دەکات و دەڵێت فازیل ڕەسوول دەربڕینی ئەو پێویستیە مێژوویە بوو ئەم دەربڕینەش تەنها لە تەرجمەکردنی خۆی کورد هەڵنەهێنا چونکە وەرگێڕەوانان زۆر بوون بەڵکو مانای ئەو وەڵامگەریە مێژوویە بوو بۆ پێویستیەکانی کرانەوە لە نێوان ئەم زمانانەی کەلتوری ئیسلامیان هەڵگرتووە و پێویستیەکانی وتووێژ و گفتوگۆ و پێگەیشتن و ڕایەڵەیەکی بەهێزی هەبووە لەگەڵ سەرکردەی هەندێک لە وڵاتانی جیهان و هەرێمایەتی. یعنی ئەم کەسایەتیە ناوازەیە توانیوێتی لە ساڵی 79 گفتوگۆی دوور و درێژ لەگەڵ دکتۆر مەهدی لەگەڵ مهندس مەهدی بازرگانە بکە سەرۆک وەزیرانی حکوومەتی موقت لە ئێران توانیوێتی پەیوەندیەکی زۆر تند و تۆڵ لەگەڵ دکتۆر ئەبولحەسەنی بەنی سەدر سەرۆکۆماری پێشووی ئێران ینی دروستکە و هەتاکو دواساتی ژیانیشی پەیوەندی لەگەڵیا تند و تۆڵ بووە. یعنی ئەم کەسایەتێکی بلیمەت بووە لەوەی کە توانیوێتی تۆڕێکی پەیوەندی و ڕایەڵەیەکی پەیوەندی بەهێز دروستکە لە نێوان خۆی و لە نێوان بیرمەندانی عەرەب و ئێرانی و ئەڵمانی و نەمساوی بەو پێش کە خۆی مامۆستای زانکۆ بووە بەڕاستی کاریگەریەکی زۆری هەبووە لەسەر قوتابیەکانی و لەسەر ئەوانەی کە ئەو پێی گەیاندون. هەر دەربارەی بیری ئاینی فازل ڕەسوول شێرکۆبێکەس لە یادداشتەکانیدا دەڵێت دەمێک بووە و دەنگ و باسانم گوێ لێ دەبوو کە فازیل بووەتە ئیسلامی هەڵبەت من بۆ خۆمە و دەنگ و باسانم پێسەیر بوو چونکە کاک فازیل یەکێک بوو لە مارکسیە چالاکەکان. دواتر دەڵێت کاک فازیلی مەلا مەحموود داوەتی ماڵەوەی کردم ئەو ژوورەی لی دانیشت بووم بە دیوارەکەی بەرامبەرمەوە بە خەتێکی کوفی گەورە و لە چوارچێوەیەک ئایەتەل کورسی هەڵواسرا بوو لەولاتریشەوە وێنەی قورئانێکی گەورە کراوە لە دڵی خۆمدا گوتم ئەمە چییە؟ تۆ بڵێ ئەمە بەڕاستی بێت ماوەیەک بێدەنگ بووین بەڵام ئیتر خۆم پێڕانەگیرە ئەوەی لە دڵمدا بوو بە کاک فازیلم وت ئەریاوە بەڕاستە یانەمەش هەر تەکتیکێکی سیاسیە لە وەڵام داوتی بەڕاستمە وتم ئەی نوێژ و ڕۆژ و وتی ئەوانیش وتم دەم نابوو پێکەوە لە باڕەخۆشەکاندا دانیشین وتی نا ئێستاوانیم بە کورتی سرم کردە سەری لە ماڵی خۆشیدا تۆزێ پەستم کرد بیرمە لە دوایی داوتی ئێمە هەموو ڕێگایەکمان تاقی کردەوە با ئەوەش تاقی کەینەوە هەرچیش بیکەم هەر بۆ کورد دەیکەم وەک دیارە فازل پێشتر گاڵتەی بە دینداری هاتووە نەکەوەش بەڵکو دژی بەکارێنانی هەموو جۆرە ئاماژەیەکی ئاینی بووە بۆیش زۆر جار لەگەڵ دکتۆر عیزەدین مستەفا ڕەسوول کەوتوێتە کێشە وەک دکتۆر عیزەدین کە ئامۆزای فازل ڕەسوولە ئەو هەر بە فازیلی مەلا مەحموود ناوی دەبات دەڵێت فازیلی ئامۆزام شەهید دکتۆر فازیل مەلا مەحموود کە ئەو کات لەگەڵ مامۆستا ابراهیم و مام جەلالدا بوو پاشان چووە ڕیزی کۆمەڵی ڕەنجدەرانەوە لەوە تووڕەبوو کە من لە ئەلتاخیدا ئیش بکەم و بەتەوەسەوە باسی ئەم ئەڵڵاهومە و چەند ئاەتێکی پیرۆزی قورئان هێنانەوەی لا نووسینەکانمدا دەکرد و دەیوت ئیشەڵڵا پارتی و مەلا مستەفا دەتکەنەوە بە مەلا کە دوجار لە ساڵی 1970 ئەو خۆشەویستە نازدارم لە ڤیێنادی تەواو لە بیری ئیسلامیدا نقم بوو ئەوەم هێنایەوە بیر کە کاتی خۆی وای وتووە. دکتۆر ڕێزوان ئەلسەیدیش لە وتارێکی باس لە کۆتابینینی خۆی و فازل ڕەسوول دەکات و دەڵێت سەرەتای ساڵی 1970 لە کۆڕێکدا لە بەرلین فازیلم بینی بەڕێکەوت دوعا و نزایەکی پێغەمبەر درودی خوای لەسەر بێت بۆم گێڕایەوە فازل بە گرنگی پێدانەوە نووسی و لەبەری کرد. ڕۆژی دواتر بۆ نوێژی عیشا لە مزگەوتێکی بەرلین فازیل پێشنوێژی بۆمان کرد لە قونوتی نوێژدا دوعاکەی خوێند ئێمەش لە دوایەوە بە ئامین گوتن خودایە بەزەید بێتەوە بە پیرە کوڕنوژبەرەکان بە ئافرەتە ترساوەکان بە مناڵە شیرەخۆرەکان بە لاوازە برسیەکان کە ئازار و میحنەت بەسەریاندا ڕژاوە بە نێو پێدەر و شاخ و دۆڵ گشتی سەر لێ شێواون هاواری تۆ دەکەن و خودایە گیان چارەسەرێک لەسەر ئاستی تیۆریش
ئەو پێیوا بوو کە ئیسلام هاتووە بۆ چارەسەری گرفتەکان. بازنەی ئیسلام زۆر فراوانترە لە بازنەی نەتەوە، بۆ پێش کە لەم قۆناغی مێژووی مرۆڤایەتی نەتەوەکانی تر خاوەنی دەوڵەتی خۆیانن، بۆیە ناکرێت گەلی کورد سەیری نەتەوەکانی تر بکات، خەبات نەکات لە پێناو گەلەکەی. بەدیدی فازیل باشترین خەبات لەم قۆناغە گفتوگۆکردنە لەگەڵ گەلانی ناوچەکە، لەو پێناوەش گۆڤاری منبەرالحیواردا دەمەزرێنێت لەگەڵ نوخبەیەک لە بیرمەندانی عەرەب بە هەموو ئاڕاستە جیاوازەکان. دواتریش نەدوەیەک ڕێک دەخن لە قاهیرە بە ناونیشانی حوار الئیسلام والعلمانیە کە تێیدا چەندین بیرمەندی عەرەبی بەشدار دەبن. فازیل گۆڤاری منبەرالحیوار دەکات بە مینبەرێک بۆ گەیاندنی دۆزی ڕەوای گەلەکەی با وڵاتانی ناوچەکە. فازل ڕەسوول لەو کاتەوە کە مارکسی بووە، ڕێزی بۆ ئاینی نەتەوەکەی داناوە و دژی هەموو جۆرە سوکایەتیەک بووە بە مقەدەساتی گەلەکەی. فازیل هەرچیەکی کردبێت لە پێناو کوردایەتیدا بووە، ئەمە قسەی خۆیەتی کە شێرکۆ بێکەس شاعریش باسی دەکات. ئیتر دوایم قسەیە فازیل هەرچی بگوترێت بێبنەمایە، چونکە خەڵکێک هەیە دەیانەوێت فازل بە دژە کورد وێنا بکەن، کە ئەمەش هەر لە بەرامبەر ئەو نەکراوە، بەڵکو زۆربەی و کەسانەی کاڵگیری فکرێکی ئاینی بوون ڕوبەڕووی هەمان تۆمەتی بێبنەما بوونەوە. بۆیە فازل ڕەسوولیش بە بەش نەبووە لەو تۆمەتانە. کوردایەتی لە ئەوتارەکانی ڕەنگی داوەتەوە، کەس ناتوانێت مزایدەی بێبنەمایی بەسەرەوە بکات، چونکە هەمیشە هەوڵی داوە کە کوردایەتی و ئیسلامەتی پێکەوە گرێ بدات، هیچیان لەسەر حیسابی هیچیان نەبێت. بەتایبەتی ئەو کە خۆی شارەزایەکی قوڵی لە سیاسەتی کۆن و نوێی ناوچەکە هەبووە، کە بۆ پێی فازیل کورد بوو. هاونەوەکانی و دوونەوەی پێشووتر ئازارێکی زۆریان چەش لە پاشماوەکانی کەوتنی دەوڵەتی عوسمانی و هاتنەکایی دەوڵەتی هەرێمایەتی لە ڕۆژەڵاتدا. فازیل زۆر هەستیار بوو سەبارەت بە ڕۆڵی ئیسلام بۆ یەکبوون لە مێژووی ناوچەکە لە قۆناغی خەباتکردن دژ بە چوارچەوەی ئیمپریالی پاش جەنگی یەکەمی جیهان. لەبەرەوە پاش ئەزمونێکی کورد لەگەڵ چەپی کوردی و عەرەبی لە سەرەتای هەفتاکاندا فازیل پاڵکێش بوو، هەروەک زۆربەی خەڵکی پاڵنەر بوو بەرەو ئەو شەپۆلەی کە شۆڕشی ئێران دروستی کرد 1970-1979. بۆیە فازیل گەڕایەوە بۆ خوێندنەوەی مێژووی گەلەکەی بەتایبەتی و مێژووی هاوچەرخی ناوچەکە لەم میانەوە. لە کاتێکدا گۆڕانکاریەکانی هەشتاکان لە ئێران لە جەنگدا لەگەڵ عێراق ئێمەی سارد کردەوە بەرامبەر بە ئێران. تەنانەت یەکێک لەوانەیە کە لە باسی دەکاتن شێرکۆ بێکەس لە یادداشتەکانی خۆی باسی فازڵ دەکات دوای ئەوەی کە دەچێتە ماڵی لە ڤیەننا ئیتر هەندێک ڕخنەی لێ دەگرێت، بەڵام فازڵ زۆر بە سینگ فراوانیەوە وەڵامی ڕخنەکانی شێرکۆ بێکەس دەداتەوە. ئەم ڕخنانەی شێرکۆ بێکەس وا ناکاتن فازڵ لێی تووڕە بێتن، چونکە خۆی کەسێکی نەرمونیان بووە، کەسێکی سینگ فراوان بووە، هەمیشە بەلایەوە ئاسایی بۆ بەرامبەرەکانی ڕخنەی لێ بگرن. ڕخنە لێگرتنی نەبوو تەمایەی دەنگ لێ هەڵبڕینی و فازڵ هەوری زۆری داوە بۆ ئەوەی ئاشتی لەو ناوچەیە بەرقەرار بکە. ئەو ئاشتێشی ویستوێتی چه ئاشتی سیاسی چه ئاشتی فکری، هەوڵی داوە لە ڕێگای حیوارەوە ئەو ئاشتیە بەرقەرار بۆ فازل ڕەسوول ڕووداوە دڵتەزیێنەکان تەکیدیان کردەوە کە ناسیۆنالیزم بەواتە ڕۆژاواییەکەی هیچ چارەسەریەک بۆ کێشە بنەڕەتیەکان پێشکەش ناکەن کە پێشتر و ئێستاشی لەگەڵدا بێت. گیر و گرفتەکانە سەبارەت بە گەلی کوردی پەرتەوازە لە نێوان چوار دەوڵەتدا. فازل لە یەک کاتا کورد و عەرەب و مسلمان بوو. لەسەر ئاستی جیهانیش خۆشەویستی بۆ زانین و چاوبڕینە معریفەت و پێویستیەکانی وای لێ کرد بچێتە نێو جەرگەی شارستانیەتەکان و کەلتورە ڕۆژاواییەکان بە فرەزمانیەکی هەمەجۆر و پێگەیشتوو کە فازل لە غوربەتەکەیدا لە ڤیەننا وەک لێکۆڵەرێک و مامۆستایەکی زانکۆی بەرز دەرکەوت بێ ئەوەی ڕەسەنایەتی خۆی لێون بێت. بەم شێوە پێویستی مێژویی بۆ فازل ڕەسوول بەرقەرار بوو، بەشداریکردن لە پێگەیشتنی فکری لە نێوان کەلتورە ئیسلامیەکان و بەشداریکردن لە گفتوگۆکردن لە نێوان شارستانیەتە مرۆڤایەتیەکاندا. دواتر پەیوەندی فازل ڕەسوول بە نووسینەکانی عەلی شەریعەتی بەشێک بوو لەو پێویستیە مێژوویە هەرە گەورەی کە فازل ڕەسوول هەوڵیدا لە ئاستی بەتەنگەوە بوون و وەڵامگەریەکەی بێت، نەک هەر تەنها لە خوێندنەوە عەرەبیەکەی بۆ عەلی شەریعەتی، بەڵکو لە میانەی سەرجەمکارە فکری و ڕۆشنبیریەکان کە پێی هەستا لە مەودای لێکۆڵینەوە و بانگەواز و هەڵوێزدا ئینجا گۆڤاری منبەرالحیوار بەشێک بوو لە بەروبووم و کەلەپوری ئەم پرۆژە مەزنە. دکتۆر فازل ڕەسوول ئەوەی لای گرنگ نەبوو بێت ژیانی تایبەتی خۆی بووە، بڕوای وابوو جیاوازی بیر و ڕاو ناکات پشت لە هاوزمانەکانی خۆی بکات. لە کاتی سەردانیکردنی شێرکۆ بێکەس بۆ ڤیەننا یەکێک بوو لەوانەی دەچێتە پێشوازی بە شەرواڵێکی کوردی و جووتێک کڵاش. لەگەڵ ئەوەش ئەو لە ناو جەرگەی ئەوروپایە ئامادە نییە واز لە کەلتوری ڕەسەنی خۆی بێنێت. هاوکات جیاوازی جودایی بیر
کار ناکاتە سەری نەچێتە پێشوازی شێرکۆ بێکەس دوایەوەش کە شێرکۆ لە ماڵەوە سەرکۆنەی دەکات کە ئەو چی لە دینداری داوە کەچی بۆ ڕۆژی دواتر دەچێتە کۆڕەشاریەکەی شاعر شێرکۆ بێکەس ئەم مەڵوێستەی شێرکۆ بێکەس کار ناکاتە سەر فازیل کە بەشدار نەبێت لە کۆڕەکەی ئەم مەکتەرە پیاوێکی گەورە بوو گەورەش بیری دەکردەوە بۆیە خۆی لە نزیکی کێشە بچووکەکان نەدەدا و لە ئاستێکی باڵای فکریدا لە کێشەکانی نەتەوەکەی دەڕوانی هەمیشە لە ئاستی نێودەوڵەتی و هەرێمایەتیدا باسی لە چارەسەری کێشەی ڕەوای کورد کردووە و لە دەرەنجامەکانی ڕوانیوە بۆیە لەو پێناوەشدا خۆ نەویستانە دوجار لەگەڵ هەریەک لە دکتۆر عەبدوڕەحمانی قاسملۆ و عەبدوڵڵای قادری ئازەر لە 13 تەموزی 1970 لە ئۆتێلێکی ڤێنای پایتەختی نەمسا لە کاتی دانوستان و گفتوگۆدا بۆ چارەسەری کێشەی کوردانی ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران تیرۆرکران کە بەداخەوە لە کارێکی نیشتمانیدا کە دەیویست ئەویش وەکو وەسیتێک بۆ ئەوی کێشەی کوردستانی ڕۆژهەڵات چارەسەر بکرێ لەگەڵ شەهید عەبدوڕەحمان قاسملۆ شەهید بوو و دوجاریش لە دوای کۆتایی هاتنی شەڕی ئێران و عێراق کە بەداخەوە یعنی گەلی ئێمە تووشی ئەنفال بوو تووشی بنبەستێکی سەربازی و بنبەستێکی تەنانەت سیاسیش بوویەوە دکتۆر فازڵ لەو گفتوگۆیی کە لە نێوان دکتۆر قاسملۆ و حیزبی دیموکراتی ئێران لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە لە ڤێنا بەڕێوە چوو بۆیە بەشداری کرد چونکە ویستی لەناو ئەو تونێلە تاریکە تروسکایی ڕۆشناییەک لەو سەرەوە ببینێ و دەستکەوتێ بۆ میلەتەکەی بەدی بێت و میلەتەکەی لە هەموو نەهامەتی و خوێنە ڕزگاری ببێ و هەر ئەو دڵسۆزیەشی بوو کە خستیە ناو ئەو داوەوە و لەگەڵ دکتۆر قاسملۆ عەبدوڵڵای قادریە گیانی خۆی بەخشی دیارترین هەوڵی کە فازڵ دای لێک نزیکردنەوەی ناکۆچەکانی ئێران و حزبی دیموکراتی ئێران بیتن بەڵام بەداخەوە فازڵ لە ئەنجامی ئەم لێک نزیکردنەوەیە خۆی بوو بە قوربانی و سەرنجام لەگەڵ دکتۆر عەبدوڕەحمان قاسملۆ تیرۆرکرا ئێستا کە نزیکەی 30 ساڵە دکتۆر فازیل گیانی خۆی بەخشیوەتە دۆزی ڕەوای نەتەوەکەی جێگای خۆیەتی گلەی و ڕەخنا ڕاستەی هەندێک لەو ڕۆشنبیر و دەست بەژێرانە بکرێت کە فازیلیان ناسیوە و هاوڕێ و نزیکی بوون لە بیر و هزرەڤانی شارەزا و بە ئاگا بوون بۆچی لە دوای ڕاپەڕینەوە ئەم کووردە خاوەن بیرەیان لە یاد کراوە پاشان کەم تەرخەمی و لاوازی حکوومەتی هەرێمی کوردستان دەبێ بخرێتە ژێر پرسیارەوە سەرباری ئەو ئیمکاناتە گەورە مادیەی لە بەردەستا بووە تا ئێستا هیچ ڕێو ڕسم و یادکردنەوە و بایەخدانێکی ڕۆشنبیری نەبووە بۆ فازیلی مەلا مەحموودی مەلا ڕەسووڵی دێلێژێ ناسراو بە دکتۆر فازیل ڕەسووڵ ئەمە دوو بابەتی لە یەک جیاوازن یەکەمیان بۆچی ینی ناوەندە کوردیەکان و ڕووناکبیرانی کورد یعنی ئەم ناوازیان فەرامۆش کردووە بەڕاستی من لەوای خوێنمەوە کە دەستێکی پەرگیر و کۆمەڵی ڕۆشنبیری پەرگیر کۆمەڵێ یعنی ئەوانەی کە حقدیان هەیە و کینیان هەیە بەرامبەر بە و گۆڕانکاریە فکریەی لە کەسایەتی دکتۆر فازڵ ڕوویداوە هۆکارەکەی ئەوەیە تەنانەت یعنی زۆر کەسی نزیک لە دکتۆر فازڵ پێیان وایە بۆیە قسەی لەسەر ناکەن چونکە لە مارکسیەتەوە ئاراستەی فکری گۆڕاوە بەرەو ئیسلامەتی یعنی و بە زۆرێک لە سیاسەتمەداران و نووسەران و ڕۆشنبیرانی کورد یعنی ئەوەیان کردووەتە هۆکار بۆ ئەوەی ینی بەرگری لەم کەسایەتیە نەکەن کە بەداخەوە ئەمە جۆرێکە لە پەرگیری و جۆرێکە لە حقد و جۆرێکە لە کینە چونکە دوجار دکتۆر فازڵ کەسێکی نیشتیمان پەروەر کەسێکی دڵسۆز بە کورد بیرمەندێکی گەورەی وەکو دکتۆر فازڵ ڕەسووڵ شەهیدێکی خۆشەویستی وەها کە لە پێناوی گەل و نیشتیمانەکەی گیانی خۆیە بەخشێ بەداخەوە لە ماوەی ڕوبع قەرنێکە ئەو حکوومەتی هەرێمی کوردستانە نەیتوانی کۆڕێکی بۆ بگرێ نەیتوانی یادێکی بکاتەوە نەیتوانی مێزگردێکی بۆ بکات یعنی من بەڕاستی ئەمە ئەو پەڕی نیشانەی بێوەفایی نیشانەی بێمستەوایی حکوومەتی هەرێمی کوردستانیشە و ئەبێ گلەی لێ بکرێ
و ئەبێ ئەم گلەیەش بچێتە پەنای هەموو ئەو گلەیانەی کە ڕۆژانە لە حکوومەتی هەرێمی کوردستان ئەکرێ کە حکوومەتێکی بودەڵە حکوومەتێک کە ناتوانێت لەگەڵ کای ڕۆشنبیریەکانی گەلەکەی خۆیان، ناتوانێت لەگەڵ تاریخی گەلەکەی خۆیان، ناتوانێت لەگەڵ کەسایەتیەکانی گەلەکەی خۆیان وەفادار بێ و کاریان بۆ بکە و نەوەکانی داهاتوو بەم کەسایەتیانە بناسێنێ. ماوەتەوە بڵێن سەرت بەرز و ڕۆحت شاد بێت ئەی کووردە چاقانەستەم لێکراوەکەی باشوور کە نەک دوژمنان بەڵکو بەشێک لە هاوپیشە و هاوڕێ و هاوزمانەکانیشت بەهۆی گەیشتنت بە یەقینی ئیلاهی ستەمیان لێکردیت لە پاش سەرنانەوەت بۆ ئەبەدی پشتیان لێکردیت تۆ پیاوی بیر و هیزری ڕوون و خاوەن معریفەتی حەقیقەت بوویت گەرچی ڕۆژگارێکی تەمەنت لەگەڵ بیرە دنیاگەراکان و چەپگەرایی و سیکۆلاریزمدا گوزەراند بەڵام کۆتاییەکانی تەمەنت مۆمی عشقی ڕاستەقینەی ئیلاهی تیا هەڵکرد بە بیری ڕووناک و وردبوونەوەی عاقڵانی و لۆژیک لە مرۆڤایەتی و نەتەوەکەت ڕوانی نەک بیرە هاوردە کرا و وەزمون کرا و شکست خواردوەکان کە لە کوردستان و ژیانی نەتەوەکەتدا نامۆ و تەریک بوون دڵنیابە تۆ پێویستت بە ناساندن نییە بۆ خۆی نووسین و معریفە و کانیاوی ڕۆشنی هزرەوانیت پێناسەیان بۆت کردووە لە بەرهەمەکانتدا ڕەنگیان داوەتەوە کە وەک کە لە پورێکی مێژویی بایەخدار بۆ نەوەکانی پاش خۆتت بەجێ هێشتون و هەمیشە مەشخەڵداری ئەو بیرە پاکت دەبن کە بە ئیسلام شۆرتەوە لە هەموو خەوش و پەڵە و گردێکی نەشیاو. پیاوێک بوو مرۆڤێک بوو بە معنای کەلیمە پیاوێکی بەوەفا بوو پیاوێکی زۆر میان ڕەو بوو پیاوێک بوو لە پەیوەندی کۆمەڵایەتی چ لەگەر دۆستەکانی چ لەگەر نیارەکانیشی بە یەک چاو تەماشای دەکرد بە یەک ڕوانگەوە وەکو دەرە مامەڵی دەکرد لەبەر ئەوە پیاوێک بوو بەش دەتوانم بڵێم کەسێک نەبوو فازڵی مەلا مەحموودی خۆشنەوێ و هەزار ڕەحمەت لە گۆڕی.